دا li Alabama çar kes hatin kuştin û pitir ji bîstan birîndar bûn. Li Tehranê jin rexneyê li pêngava hikûmetê digirin ji bo zêrevanîkirina danana hîcabê. Û bazarên otombêlên klasîk germ dibe û karsaz milyarên dolaran dêxin bazirganiya wan. Dem baş, bi xêr hatin bernameya Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Çar kes hatin kuştin û jimareka dî jî birîndar bûn di rûdaneka teqekirinê de li şahiyeka ji dayikbûnê li bajarê Dadvillê wîlayeta Alabama. Polîsan duhî yekşembê vîdyoyên cihê tawanê nîşan dan û telefizyoneke xwecihî ragihand ku pitir ji 20 kesan birîndar bûne. Ew teqekirin li derengiya şeva şembûyê qewimî lê polîsan çi zanyarî nedan li ser wê rûdanê û negot ka sedemê wê çi ne yan jî eger bergumanê wê tawanê hatiye girtin yan ne. Di van sê meh û nîvên sala 2023 an de pêtir ji 146 teqekirin li Amerîka qewimîne. Jimara herî bilind a rûdanên teqekirinê di sala 2016 de bûne. Sînatorê Komarî Lindsey Graham duhî Yekşemê rexne li hevalên xwe yên parêzyar girt ku berevaniyê ji karmendê hêzên hewayî yên Amerîka yê 21 salî dikin ku bergumanê vedizîna zanyariyên hestiyar û nepenî yên leşkerî ne û belavekirina wan li ser înternetê. Sînator Graham got televizyona ABC ku endamên hêzên leşkerî ji Georgia û cihên dî jî niha di xizmetê de ne îro kêmtir parastî û kêmtir bi silamet in ji ber karê wî karmendê hêzên hewayî yên Amerîka. Kes nikare rewayiyê bide wî karî û ji bo her endamekî kongresê jî rewayiyê bide dizepêkirina zanyariyan ew rastî bêberpirsyariyeke mezin tê û Amerîka dêxe metirsiyeka mezin. Komandariya Navendiya Hêzên Amerîkî radigehîne ku demekî zû spêdeya îro duşembûyê hêzên wê li bakurê Sûriya rêberekî Komela Dewleta Îslamî DAIŞ kiriye armanc û wesa diyar e ew kuştiye. Komandariya Navendiya Hêzên Amerîkî dibêje wî rêberê DAIŞ dest hebû di plandariştina êrîşên tîrorîstî li Rojhilata Navîn û li Ewropa. Helîkoptereka hêzên wan ew erkê serbazî cê bi cê kiriye û du kesên dî yên çekdar bi wî rêberê DAIŞ re hatine kuştin. Daxuyaniya Komandariya Amerîkî dibêje ne çi serbazên Amerîkî û ne jî sivîl ber ziyanê ketine. Doh Yekşembê nivîsgeha karûbarên dad û çaksaziyê ya Rêveberiya Xweser a Bakur û Rojhilatê Sûriyê 60 girtiyên bi tawana tîrorê serbest berdane. Li gorî berpirsên dadweriyê li Rêveberiya Xweser ku tawanbarên hatîn berdan pişt tawanbar hatin berdan piştî ku wan çarêkek yan jî zêdetir ji cizayê xwe di zîndana de qetandine. Xalid Remo hevserokê nivîsgeha dad û çaksaziyê ya Rêveberiya Xweser ji bo Dengê Amerîka ragihand ku ev biryar ne ji bo hemû girtiyan e, tenê taybet e ji bo girtiyên ku reftarên wan baş bûne. Girtî li gorî biryara Meclisa Dadmendiya Civakî ya li jêr benda 126 ya cizan ya Rêveberiya Xweser hatin berdan. Wezareta Berevaniya Tirkiya duh Yekşembê got ku di êrîşeka top û mûşekên çekdarên Kurdên li bakurê Sûriya de çar serbazên Tirk birîndar bûne. Ew dibêje çekdarên YPG yên serkêşiya Hêzên Sûriya Demokrat hevpeymana Amerîka dikin ew êrîş encam dane. Wezareta Berevaniya Tirkiya got jî serbaz hatin veguhastin ji bo nexweşxanê û ew bersiva wan êrîşan dide bi armancgirtina bingehên tîroristan. Li roja Yekşemê Serokê Tirkiya Recep Tayyip Erdogan got ku em qet bi silamet nabin heta ku rêxistiyek tîrorist ya çekdar li bakurê Sûriya û li Iraqê hebe. Peyamnêrê Dengê Amerîka li Qamişlo Zana Omer hevpeyvînek digel berpirsê Ofîsa Ragihandina Encûmena Niştîmaniya Kurdî li Sûriya ENKSê Hesen Remzî kiriye li ser çendîn mijarên nû girêdayî rewşa herêmên Kurdan. Em ê beşek ji wê hevpeyvînê niha bibînin. Bîner, guhdar, şopînerê Dengê Emerîka carek din ji Qamişlo dem baş. Vê carê di heypeyvîneke taybet de li gel berpirsê Nivîsgeha Ragihandinê ya Encûmana Niştîmanî ya Kurdî ENKS Birêz Hesen Remzî. Spas ku we ev derfet da me ji bo vê heypeyvînê. Spas ji we re jî ji binerê birêzan. Em ji bûyera dawî dest pê bikin Birêz Hesen. ENKS û yanî heta niha Ev çend roj derbas bûn ser hewla armanckirina Fermandarê Giştî yê Hêzên Sûriyaya Demokratîk Mezlûm Ebdê. Gelo ENKS li ser vê bûyerê çi dibêje û çawa dinirxîne? Ev bûyera ku çêbûyî cem cihê şermezariyê ye, ji ber ku destwerdaneke di serweriya welatekî de ji layên dewleta Tirkî ve, ev yekiya dua jî hebûna yan jî hatina fermandeyên Qesedê Li bajarê Silêmaniyê bê agahiya desthilata Herêma Kurdistanê ev jî zêdegavîk e. Ji ber ku karekî nehênî hatiye kirin û ev karê he jî encamê û derencamê wê çi ne, ne diyar e. Yanî em ji vê derbasî pirsa diyaloga navxweyî ya Kurdên Sûriyê bibin. Gelo mirî ye yan Çi rewşa wê gihîşt ku? Me qonaxnê baş me derbas kir, me tê pirandin. Lê dira ku lê rawestan me xwestiye wekû Encûmena Nîştîmanî Kurdî di bin xalên garantor de û wekû şanderê Emerîkî jî ser imze kir û her wiha fermandeyê Qesedî jî ser imze kir. Em dera ku lê rawestan em ji wê dê dest pê bikin, em qonaxê dî jî pêk bînin. Cem me danûstandin. Stratejî ne û em dixwazin em biherine serî. Lê îro maye di bin çavdêriya dewleta Amerîkî de gelo ew ê kengî wê ji me re zemînê xwe saz bike, xweş bike, em li hêviya wê dimînin. Rewşa Efrînê çawa ye yanî hûn bi taybetî ku hûn beşek in ji Îtîlafa Sûriyê ji xwe vê demê dawî dijî di êvara Newrozê de meczerak lê çêbû ser destê hin grûpên di bin sîwana Artêşa Nîştîmanî de ku Îtîlaf bi xwe nûnertiya wê dike. We çi kir? Em ji destpêka ku ev kesên derbas bûn Efrînê û derê ku îro bin destê dewleta Tirkî û va hêzê hade, em dibêjin divê xweserîk ji pêkhatê deverê were pêkanîn, ew serkêşa û ew jiyana xwe bikin ya dî ev hêzê çekdar ji nav milet Ji nav me li her sergirê xwe yê pêwîst ne nav milet de bin û em derfetê bidine munezemat û rêxistinên nêvdewletî ku karibe derbas bine wê de bin. Di nav bûyerên Cindêrisê de carek din pirsek derket holê. Kolana Kurdî vê pirsê dike bi taybetî Efrînî. Dibêjin çi sûde ji mabûna Encûmana Niştîmanî Kurdî di nava Îtîlafê de ye? Hemahengî yan jî Îtîlaf beşeke ji opozîsyonê bi tevayî bi heya tefawut ku îro danûstandinên navbera rijêmê û opozîsyonê de tê kirin li gor biryara nêvdewletî du, du, 54 em jî ji wê sûdê jê dikirin ji ber ku em beşek in ji wa danûstandine. Ji ber weke ku min destpêka gotina xwe de jî amaje kir em dibînin ku Çarenivîsa pirsgirêka Kurdî di Sûriye de di rêya diyalogê û danûstandin û guftûgoyê re tê kirin û bi piştevanîk nêvdewletî, heger fakterê nêvdewletî nebê miletê Kurd Sûriye dê nikaribe mafê xwe biçe. Ew muesesatê ji îtîlafê wek hikûma mueqet wek ên din saziyên din mecalisê mehelî hûn din nav de ne. Belê ev ne jî ji ber ku ji me hate xwestin me ji wan re got ne Hikûmeta demikî û ne hêzên çekdar wê ku îro tê de em ji wana re me got em tevlî wana nabin û em piştgiriya wan jî nakin. Ji ber em ne amade ne em bibine sîwanek siyasî ji hêz na re ew hêz nedibin sêbera me de. Normalkirina peywendiyan di navbera rejîma Sûriyê û welatên Ereba de hûn çawa dixwînin? Yanî hêdî hêdî peywendiyên di navbera Sûriyê û welatên Ereba vedigerin. Ev ya ne cihê metirsiyê ji bo we? Rejîma Sûrî vegerên Komkara Erebî ji bo rola dewletên Erebî bi taybetî Siûdiye û Misir rolayê hebe ku karibe destê xwe deyne ser rewşa Sûrî yan jî ew jî karibin çareseriya Sûrî re karibin rê çareserî yan rêkê ji wan re bibînin. Belê dawiya vê hevpeyvînê de gelek spas ku te bersivên pirsên Dengê Amerîka dan heta carek din gelekî spas. Ez jî spasiya we dikim, spasiya Dengê Amerîka dikim bi rastî bi vê şêweyê profesyonal hûn xebata xwe dikin ez destxweşiyê dikim. دوابەدوای بوومەلەرزەکەی شەشی شوبات لە باشووری تورکیا و سووریا سەدان هەزار کەس لە ڕزگاربووان پەنایان بردە شاری مێرسینی تورکیا، بەڵام دەسەڵاتدارانی شارەکە دەڵێن بۆ یارمەتیدانی ئەم ژمارە زۆرەی پەنابەران پێویستیان بە یارمەتی زیاترە. لەو دەمەی بوومەلەرزەیەکی وێرانکەر لە شەشی مانگی دوودا باشووری تورکیا و سووریای گرتەوە، شاری مەرسینی تورکیا هیچ زیانێکی بەرنەکەوت، بەڵام ئیستا شارەکە لە خەباتدایە بۆ ڕووبەڕووبوونەوەی پاشهاتەکانی بوومەلەرزەکە. سەرۆکی شارەوانی مێرسین دەڵێت، لە دوای بوومەلەرزەکەوە لانیکەم 400,000 کەس گەیشتوونەتە شارەکە. هەندێکیان لە هۆڵی پێشانگای شارەکەدا پەناگەیان پێدراوە. یاسار باتمان و خێزانەکەی لە شاری وێرانکراوی عەنتابەوە هەڵاتوون. سوپاس بۆ خودا ئەوان لێرە ئاگاداری ئێمەن، هەوڵ دەدەن تا دەتوانن قەرەبووی ئەو شتانە بکەنەوە کە کەممان هەیە. شارەوانی مێرسین بە باشترین شێوە نان و خواردنمان بۆ دابین دەکات. هیوادارم بە زووترین کات خانووێکمان بۆ دروست بکەن و بە زووترین کات بتوانین بچینەوە شاری زێدی خۆمان. عەبدولڕەحیم بالیش لە عەنتابەوە هاتووە. ئێمە داوای چادر و شتی دیکەمان کرد لە کاتێکدا لەوێ بووین لە عەنتاب، بەڵام تا ئێستا هیچ چادرێکمان وەرنەگرتووە، ئەگەر یەکێکیانمان پێ بدەن ئێمە دەچینە ئەوێ، هەرچەندێکە لەوێ ژیان سەختە، تەنانەت ئەگەر لە خێمەیەکدا بژیت باران بەسەرتدا دەبارێت. لێشاوی ڕزگاربووان کێشەی لە مەرسین دروستکردووە، بەرپرسانی ناوخۆیی دەڵێن نرخی خانوو و کرێی خانووبەرە بە ڕێژەی 2% زیادی کردووە، لە کاتێکدا خزمەتگوزارییە سەرەتاییەکانی وەک سیستەمی تەندروستی و دابینکردنی ئاویش فشارێکی زۆری لەسەرە. دانیشتوانی ئەو وڵاتە دەڵێن، بەهۆی لێشاوی ئەو پەنابەرانەی کە لە شەڕی سوریاوە هەڵاتوون لەوساکەوە نرخەکان تا دێت گرانتر دەبن. چەند ساڵێک لەمەوبەر ژیان ئاسانتر بوو، کرێی خانوو کەمتر بوو، بازاڕکردن هەرزانتر بوو، دوای ئەوەی سوورییەکان هاتنە ئێرە، کرێی خانوو بەرزبووەوە و نرخەکان دوو هێندە زیادیان کرد، دوای بوومەلەرزەکە هێندەی تر بەرزبوویەوە. ئەم شارە ناتوانێت 400,000 کەس لەخۆ بگرێت، هێشتا زۆرێک لە هاوڕێکانمان بەدوای خانوویەکدا دەگەڕێن بۆ کرێ، ئێستاش ئەم کەسانە لە پارێزگای هاتایەوە هاتوون، ڕاستە پەنابەرانی سووریاش مافیان هەیە، ئەوانیش مرۆڤن، بەڵام ئەم شارە ناتوانێت بەرگەی ئەمە بگرێت، پێویستە سەرەتا پشتگیری گەلی خۆمان بکەین. مێرسین لە ناوچەی فەرمی کارەساتدا نییە، بۆیە شایستەی پارەی فریاگوزاری حکومەت نییە. سەرۆکی شارەوانیەکە داوای کردووە کە شارەکە پێگەی تایبەتی پێبدرێت بۆی بتوانێت پشتگیری زیاتر وەربگرێت. بۆ ڕاپۆرتی هێنری ڕێجوێڵ، شایان پاشا، دەنگی ئەمەریکا، واشنتن. مەهەک ji bo hilbijartinên Tirkiya maye û serhatiyên girêdayî rewşa siyasî û ewlehî û aboriya Tirkiyeyê jî gelkê bi lez in. Hevkar Ozlem Yasak niha li stodiyê amade ye ku tu wê rewşa Tirkiye dişopînî. Li ser amadekarî û kampênên hilbijartina tu dikarî çi tiştê nû heye tu ji me re bêjî? Belê, dexîl kampanyayên partiyên siyasî û berbijarên serokomariyê bi tevahiya xwe bi rengekî xurt dimeşe lê ji aliyên din amadekariyên fermî jî tê ragihandin. Îro li gor saetek berê Lîjneya Hilbijartina ya Tirkiyê hejmarên fermî yê berbijeran hilbijeran biborîne ragihand. Li gor ragihandina YSK 64 mîlyon û 900,000 berbijer hilbijerên li Tirkiyeyê hene. Ji wan 4 mîlyon ew ê cara yekê Dengê xwe bi kar bînin ku temenên wan di navbera 18 û 24 an da ye. Her wiha ji vana 51% jin in û 49% jî mêr in. YSK'yê da zanîn ku ew ê li derveyê welat, li derveyê Tirkiyeyê jî li 60 welatan 5000 sandoq were dayîn. Her wiha li girtîgehan de jî zêdetirî 50 hezarên kesên girtî ew ê dengê xwe bi kar bînin. Xalekî girîng din jî dexil ew ê sibe YSK, Lîjneya Bilind ya Hilbijartinan, ew ê lîsteya berbijêrên partiyên siyasî yê bo parlamentiyê diyar bike û roja çarşemiyê jî a dawî diyar bike. Belê. Baş e rapirsiyên nû çi ji me re dibêjin? Rapirsiyên nû bi rastî gelek cuda ne. Em dizanin usa dikarin usa bêjin dexîl lê wekî ji ber ku hin kompaniyên ku nêzîkê hikûmetê ne hin jî nêzîkê opozîsyonê ne encamên cuda didin. Ji bo vê jî gelek rêxistinên navneteweyî em jî van yên sereke 11 kompanî hene em naverengiya wan digirin û li gor wî ku du roj berê hatiye ragihandin di ferqa di navbera Erdogan û Kiliçdaroglu de tenê 0.5 e ku ev kêm e. Ji ber vê jî em dibînin ku em ê bibînin ku ew pêşwazî di navbera herduan de û her wiha di navbera partiyên siyasî de berdewam bike. Belê. Ozlem Medî di dengûbas. وەکو باسان دا کو تورکیا دبێژە کوردان لە ڕۆژئاڤا تۆپباران هەنەک دەڤەران کری هەرچەند نابێژە لە کوی درێ سەداسەد لێ بێژە چار سەربازین وان بریندار بوونە و ئەوەی بەرسڤێ بدن. ئەردۆگان ژی بەحسێ بێ کریە لە تویتەکێ دا. ئەو وێنا بکارت ئینە ژ بۆ قازانجا خوەیا هەلبژارتنان. بە راستی دەخیل پشتی کو دۆ bi şev tedî ev ragihandin hat û dem û dest gora nîv saet şûnda Erdogan jî ev twîta havêt û got ku ewlehiya sînorên me ji derveyî sînorên me dest pê dike û ji wir şûnda jî gelek daxuyanî hat dan û ji vê serê sibê yanî bi saeta Tirkiyê naverojek naverokek heye ku rojevek dibêjin ku gelo Erdogan ev vî êrişa îdayên êrişê wek sedemek ku êrişêk ya jî operasyonek derveyî sînor yê li Rojava li Bakur û Rojhilata Sûriyê bi kar bîne yan jî neyne. Gelek pêşbîniya wê dikin Ozlem Berhal. Gelekî spas. Ez spas dikim. چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە. لەگەڵمان بن. لە ناحیە شێلادزێ سەر بە قەزا ئامێدیێ دوو کەس بە مەبەستا کردنە گلوگیا قەستا چیا دکەن و دکەڤنە بەر êrîşeka firokan û têne kuştin piştî çend rojan termên wan tên dîtin. Peyamnêrê Dengê Amerîka li Behiya Wan di pê re helbet Behiya Wan hat danîn Peyamnêrê Dengê Amerîka Kawa Omer li wir amade bûbû. Eve taziya her du kesa ye ku beriya zêdetirî deh rojan bi mebesta kirina gil û giyayî qesta çiya û dolên devera Şêladizê kiribûn, lê ketine ber êrişên firokan û hatin kuştin. Arif Umer temenê wî 55 sal bûn û babê 11 zarokan e û her wesa Ehmed Hisên 32 sal e û babê du kuran e. Xudan eyela diçida kivik diçit kurê xwe bê bita miracae çiva. Mecbûrîya xwe eyelê min rezîl bû bê xudan bû. Çikem sewca elhemdülillah. Yanî heta poş dîmoyekê rêda me bûne 11 roj. Duho roja cum'a 11 roj bû şinîka me dîfro çûy heta me cenazê to dît û me înoy. Teyarê Tirko qesif kir kuştin. Piştî borîna çend rojan termê her du kesan bi kuştî hatiye dîtin ji ber ku ew li devereka qedexekirî bûn û firokan ew kiribûne armanc. Aliyên fermî dixwazin diyarda çûna gil û giyay li deverên qedexekirî bihête rawestandin da ku canê hawlatiyan yê parastî bît. Mafekê me yê rewa ye ku em azadî li ser xaka xwe bijîn û hatin û çûnê bikin, lê mixabin evro ke deverên qedexekirî ne û agirê lê dibarît. Em wekû rêveberiya Nahiya Şêlazê û ez jî wekî xizmetkarek bo vê xelkî daxwazê ji xelkê xwe dikeyne ve bo vê qonaxê bila seredanên van deveran nekin. Di werzê buharê de xelkekê zor qesta çiya dikin û ji bo bidestveînana çend kîloyekên giyayên ku dihêne xwarin, wekû kengir û rêvaz û qurad û gelek corên dî û rojane ew rêkên dirêj û evrazî qut dikin. Ke xudem xwe çûne ser çiyayî. Xudem çûn, me çûynoynoy, me rêvositînoy, me ndêşoynoy, me tûtkoynoy, me kivoketînoy, me stêkoynoy, tirşûke, dima me wê. Wela em kifnê xwe didanî. Em kifnê xwe didanî paşê em diçin. Em mecbûr în, me çirêk nîne. Ez şexsekim yê bê miaş, hezaran navê min, em bê miaşî em mecbûr în biçin eyalê xwe xwe dangey. Rondikên dayik û xêzanên van her du kuştiyan nava taziyê de net rawestiyan û dixwazin hikûmet û aliyên fermî xwe li keysa wan bikene xudan û carekê bo vî xelkî bibînin. Kawa Omer Dengê Emrîka, Nahiya Şêladizê. پێش چەند ڕۆژێک سەرچاوەیەکی حکومەتی هەرێمی کوردستان بە دەنگی ئەمەریکای ڕاگەیاند کە لە کاتی بەرەبانگدا درۆنێکی تورکی ژمارەیەک ئەندامانی پژاک. پارتی ژیانی ئازادی کوردستان لە نزیک پێنجوین کردۆتە ئارمانج. ئەنجومەنی گوندی کانی میرانیش ڕادەگەینن بە پێی زانیاریەکان سێ کەس کوژراون و یەکێکیش بریندار بووە. ئایا پژاک ئەم هەواڵە پشتڕاست دەکاتن و بۆ ئەم پەلامارە دژیان دەکرێ؟ ئەندامی مەجلسی پژاک لە ئەورپا زاگرۆس ئەنداریاری لە سوید ئێستا لەگەڵمانە. کاک زاگرۆس ئەم کاتەت باش، سوپاس بۆ کاتی جەنابت. لە ئێوە لە پژاک پشتڕاستی ئەو هەواڵە دەکەن کە ئەو درۆنە ی تورکی بوو و ئەندامانی ئێوە کراون بە ئامانج و سێ کەس لێیان کوژراون؟ یانێ سڵاو بۆ ئێوەش هەروا کە زانیاریتان دا دوو ڕۆژ بەر لە ئەمڕۆ 15 مانگ درۆنی تورکی لە هەرێمی پێنجوێن 30 کیلۆمەتری ناوەندی شارەوە هێرشیان کردووە سەر ئۆتۆمۆبیلێکی مەدەنی و لە ئەنجامدا شەهید و بریندار هەن هەتا ئێستا یانێ وەکو پەژاک ڕاگەیەندراوی فەرمی نەدراوە کە ئەو کەسانەی کە شەهید بوون ئەندامی ئێمە بن، بەڵام ئەو شتەی کە دیارە لە باشووری کوردستان، ڕۆژاوای کوردستان بە نزیک بوون لە پرۆسس ڕۆژی هەڵبژاردنی پەرلەمانی تورکیاوە، تورکیا دەیەوێ هێرشەکانی بەرفراوانتر بکاتەوە و هێزەکانی ئێمەش ئامادەیی ئەوەیان هەیە کە بۆ خۆپاراستن و ئەو شتانە هەتا ئێستایش وەکو پەژاک لە لێکۆڵینەوەداین کە بزانین هەڤاڵانی ئێمە بوون لەو سەفەرەدا یا خەڵکی سڤیلی هەرێمەکە بوون، هەروەها کە دەزانن وەرزی بەهارە و خەڵکی هەرێمەکەیش بۆ گەشت و گوزار و سەیران دەڕۆنە شوێنە سیاحەتییەکان و هەر ئەو شتەیش کە پێشتر بڵاوتان کردەوە لە ناوچەی بادینانیش هێرش کرا بۆ سەر. کاک زاگرۆس ببورە من لە قسەکەی جەنابت تێدەگەم کە ئێوە پشتڕاست ناکەن کە ئەوانە ئەندامی خۆتان بوون. هەتا ئێستا وتم پێت زانیاریەکان بە فەرمی لەلایەن پەژاکەوە ڕانەگەیەندراوە، دەبێت لە ڕۆژانی داهاتوودا بە فەرمی لەسەر ئەو بوویەرە ڕاگەیەندراو بدرێت کە ئایا ئەندامی پەژاک بوون یان ئەندامی سیاسی پەژاک بوون یان خەڵکی هەرێمەکە بوون. کاک زاگرۆس ئێمە دازانین یانی تا ئێستاش پشتڕاست نەکراوە گەر ئەو درۆنەی تورکیا بێ یانی ئیران بێ، چونکە ئێمە دەزانین ئێرانش لە ماوەی ڕابردوودا چەندین جار بە درۆن پەلاماری کوردەکانی دیکە یان پارتە سیاسیەکانی کوردستانی تورکیاش دەکەن و دەیانکەن بە ئامانج. یعنی دەتوانی یان یەک دەتوانێت بڵێ ئەمە هاوکاریەک لێ گواستنەوەی زانیاریەکان یانش هاوکاریەک بە شێوەیەکی شێوەیەکیان شێوەیەکی تر هەیە لە نێوان ئێران و تورکیادا بۆ ئامانجگرتنی ئێوە و حزبەکانی دیکەی کوردستانی ئێران؟ بە دڵنیایی وێنە لە نێوان هەردوو داگیرکەری ئێرانی و تورکیدا ئاڵوگۆڕکردنی زانیاری و ئەو زانیاریە سیخوڕیانە بەردەوامە، بەڵام شێوازی هێرشەکە ئەمجارە دڵنیایەوە هێرشی درۆنی تورکیە، درۆنەکانی ئێران درۆنی خۆکوژن کاتێک کە هێرش دەکەن. بۆ نمونە بینیمان بۆ سەر بارەگای ناوەندی حیزبەکانی دیکە لە دیکە ڕۆژهەڵاتی کوردستان چەند درۆنێکی ئێرانی هاتن، درۆنەکان بەو شێوازە هێرش دەکەن کە بە شێوازێکی ئینتحاری خۆیان دەتەقێننەوە و لە ئارمانجێکی سابت دەدەن، یانێ بۆ نمونە ناوەندێکی کە پێشتر دیار کراوە، بەڵام درۆنی تورکیە و درۆنانێک کە بایراقداری پێ دەڵێن درۆنێکە کە لە ئاسمانا بە ساعەتان دەمێنێتەوە و توانای هێرشکردنێکی بە موشەکی هەیە، بە فوزیەی هەیە و ئەم هێرشە بە هێرشێکە کە لەلایەن درۆنی بێ یا فڕۆکەی بێ فڕۆکەوانە و بە ڕێگای موشەکی ئەو درۆنانەوە کراوە، بۆیە بە دڵنیاییەوە فڕۆکەی بێ فڕۆکەوانی تورکی درۆنی و شەهید و برینداریش بە دڵنیایەوە هەیە. کاک زاگرۆس ئەم شێوە هێرشانە لەسەر هێزەکانی کوردی بە تایبەتیش لە ناو هەرێمی کوردستانی عیراقدا بە تایبەتیش بە درۆن چەندێک جوڵان جوڵانەوەی ئێوە یان جوڵەی هێزەکانتان لەو هەرێمەدا سنوورداری کردووە؟ یانێ بۆ ئێمە شێوازی هێرشکردنی ئێران و تورکیە زۆر جیاوازن. شێوازی هێرشکردنی ئێرانی ئەوەیە کە بارەگایکی سابت دەکاتە ئامانج یا بە شێوازی موشەکی و بە فوزیە لێ دەدا یا ئەوەی کە درۆنی ئینتحاری بۆ دەنێرێ دەبێ پێشتر گەرای شوێنەکەی هەبێ. بەڵام درۆنی تورکی تۆزێک جیاوازی ئەوەیە کە دەتوانێ بە ساعەتان لە ئاسمانی هەرێمەکەدا بمێنێتەوە و دوای بەدەستخستنی هەندێ زانیاری هێرش دەتوانێ پێک بێنێ. بۆ نموونە گەر سەیرتان کردبێ ئێران کەمتر هێرشی کردووەتە سەر ئۆتۆمۆبیلی و شتی وا. بەڵام دەوڵەتی تورکیە دەتوانێت هێرش بکاتە سەر ئۆتۆمۆبیلەکان و لە زۆربەی کاتەکانیشدا ئۆتۆمۆبیلی خەڵکی سڤیلیشی کردووەتە ئامانج. کاک زاگرۆس ئێمەش بەڵێ فەرموو فەرموو قسەکەت تەواو کە. کاریگەری هەبووە، بەڵام هێزەکانی ئێمە بە شێوازێک لە هاتوچوودان، بۆیە زانیاریی زۆر لەسەر هێزەکانی گەریلای پەژاک ناکات. باشە کاک زاگرۆس بابەتی دیکە حەزم دەکرد لەگەڵ جنابت باس کەم لەگەڵ پارتە سیاسیەکانی دیکە باسمان کردووە ئەوەی کە ئێران لەگەڵ حکومەتی عێراقی ڕێکەوتنێکیان تێگەشتنێکیان مۆر کردووە داوا لە عێراقیەکان دەکەن و لە هەرێمی کوردستان دەکەن کە هێزەکانی کوردی ئێرانی کوردستانی ئێران چەکی خۆیان دانێن. ئەمە تا چەندێک وەکو بڵێن ئەم داواکاری لێتان کراوە یان یان ئێوە چی دەکەن ئەگەر داواکاریکی وا لە ئێوە کرا؟ یانێ هێزەکانی کوردی بە فەرمی لە باشووری کوردستاندان هەم لایەنەکانی دیکە ئۆپۆزیسیۆنی کوردی ڕۆژهەڵاتی کوردستان و هەم ئێمەش لەو هەرێمانە کە هین هەرێمێکە کە لەژێر دەسەڵاتی خۆماندایە بە شێوازی فەرمی لەلایەنی حکوومەتی هەرێمەوە هیچ داخوازییەک نەهاتووە. پێشم وانیە لەلایەن حکوومەتی هەرێمەوە بۆ هیچ هێزێکی کوردی ڕۆژهەڵاتی کوردستان داواکارییەکی وا بچێت کە چەک دابنن. لەوانەیە جموجۆڵەکان بۆ ماوەیەک لەبەرچاو بگیردرێت لەلایەن هێزە کوردییەکان خۆمانەوە نەک ئەوەی کە بە زۆر یا هین بێ. حکوومەتی ناوەندی عێراق لەو هەرێمانەی کە ئێمە هەین و پارتەکانی دیکەش هەن هیچ هێز و توانایەکی نیە. بۆیە پێم وانیە لە داهاتوودا گۆڕانکارییەکی زۆر لە پێگەی و لە شێوازی هەڵسوکەوتکردنی هێزە کوردییەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە باشووری کوردستاندا پێک بێت. بەڵێ ئەندامی مەجلسی پژاک لە ئەوروپا کاک زاگرۆس ئەندەریاری لە سوید لەگەڵمان بوو زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە بەڕێزیش. دادگاهەکە ئیرانێ دۆه یەکشەممێ حوکمێ داوی دا لە سەر لێکۆلینەکا خستنە خوارە فڕۆکەکە ئۆکرانی لە ساڵا 2020 دێ ژ ئالیێ نۆبەدارێ شۆڕەشا ئیسلامیا ئیرانێ ڤە دادگەهێ دە کەس تاوانبار کرن و لە گۆڕا میدیایا دەوڵەتێ جزاێ دە ساڵێن زیندانێ دانان سەر تاوانبارێ سەرەکە، تاوانبارێن دی ژی bi یەک هەتا سێ ساڵان هاتن جزاکرن. بەرپرسەکی لێکۆلینێ گوتیە ku me gazî Amerîka kir wek welatê berpirsiyar ji dizaynkirin û dirustkirina firokê û Okranya jî wek welatê xwedî tomar û bikarînana wê firokê ji bo beşdarîkirinê di wê lêkolînê de. Du hefteyan piştî ku rayedarên Îranê biryara danana kamîreyan li cade û cihên giştî dayî bi mebesta zêrvanîkirina jinên ku dersokên serî û hîcaban dananên, niha jinên Îranê wê pêngava hikûmetê rexne dikin. سەرباری ئەوەی پۆلیسی ئێران کامێرەی لە شوێنە گشتییەکان داناوە بۆ ناسینەوە و سزادانی ئەو ژنانەی کە حیجابیان نەپۆشیوە، هاوکاتی سووربوونی دەسەڵاتدارانی ئێران لەسەر جێبەجێکردنی پلانی سەپاندنی حیجابی زۆرەملێ بەسەر ژناندا، بەڵام ژنانی تاران ڕەخنە دەگرن لە پلانەکانی هێنانەکایەی چاودێری بۆ جێبەجێکردنی سەپاندنی ڕێساکانی جل و بەرگی زۆرەملێ. بە دڵنیاییەوە شتەکان خراپتر دەکات. چونکە من بینیومە هەر لەو کاتەوەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا ناوبەناو ئەو شتانە بڵاو دەکرێتەوە، کەسانی دیکەی هاوتەمەنەکانی خۆم لە سەرتاسەری شارەکەدا بەڕەنگاری دەبنەوە. هەرچەندە ڕژێمی ئێران دەیەوێت ناڕەزایەتیەکان لە ڕێی سەپاندنی پۆشینی حیجابەوە بچوک بکاتەوە، بەڵام زۆرێک لە ژنانی ئێران نایانەوێت وابەستەی ئەو ڕێسایانە بن. هەرچەندە ناڕەزایەتیەکانی ئێران بەهۆی سەپاندنی حیجابەوە نەبووە، بەڵکو ڕەخنە و گازندەی ڕژد و گرنگ هەبوون هەر لە سەرکوتکردنی ئازادی ڕادەربڕین و ئازادی گشتیەکان و کوشتنی خۆپیشاندەران و تا بارودۆخی سەختی ئابووری و بژێوی ژیان تێکڕا بوون بە هەوێنی ناڕەزایەتیە جەماوەریەکانی هاوڵاتیان. بێگومان ئەو ناڕەزایەتیانە تەنها بەهۆی حیجابەوە نەبووە، لە زۆر کێشەی ئێرانەوە سەرچاوەی گرتووە کە حیجابی زۆرەملێ بچووکترینیان بووە. ئەگەر حیجابەکە بکەنە خۆبەخشانە زۆر باشتر دەبێت. سەپاندنی یاسا و ڕێسایەکی لەو جۆرە بە ناچاری و زۆرەملێ بەسەر ژنانی ئێراندا بووەتە جێی ڕەخنە و ناڕەزایی. ئەم وەڵامە توند و زۆرەملێیە بە دڵنیاییەوە یا شتەکان خراپتر دەکەن یان بەرەو هیچ شوێنێک ناڕوات. هاوکات هەندێکی دیکەش دەڵێن پۆشینی حیجاب دەبێت خۆبەخشانە بێت. حیجاب شتێکی خۆبەخشانەیە، کەسەکە خۆی دەبێت بڕیار بدات کە ئایا دەیەوێت سەرپۆش بدات بە سەریدا یان نا. پێم وایە بە زۆرەملێ و ناچاری ئەنجامێکی پێچەوانەی لێدەکەوێتەوە. خۆپیشاندانە ناڕەزایەکانی ئێران هەر لەسەر وەختی مەرگی ژیناوە تاوی سەند. ژینا ئەمینی ئەو کچە کوردە تەمەن 22 ساڵی لە کاتی دەستبەسەرکردنیدا لەلایەن پۆلیسی ئەخلاقی ئێرانەوە لە مانگی نۆی ساڵی ڕابردوودا بە تومەتی پێشێلکردنی یاسای حیجاب گیانی لەدەستدا. هەر لەو سەروەختەوە هەندێک لە کچان و ژنانی ئێران وەک ناڕەزایەتییەک لەچکەکانیان لادەبەن، بەڵام هێزە ئەمنییەکان بە شێوازێکی توندوتیژانە ڕووبەڕووی خۆپیشاندەران و کچانی ناڕازی دەبنەوە، بەپێی ئامارەکانی ڕێکخراوەکانی مافەکانی مرۆڤ و تەنانەت کۆمسیۆنی مافەکانی مرۆڤی نەتەوەیەکگرتووەکانیش، دەسەڵاتدارانی ئێران هەر لەو سەروەختەوە تا ئەوڕۆکە هەزاران کەسیان دەستگیرکردووە و سەدان خۆپیشاندەریشیان کوشتووە. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. وەفدێکی حکومەتی هەرێمی کوردستان سەردانی جێگری سەرۆک وەزیران قوباد تاڵەبانی دەکاتن بە مەبەستی گەڕانەوەی بۆ کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران، لە هەمانکاتیشدا سەرۆک وەزیری حکومەتی هەرێمی کوردستان مەسرور بارزانی ڕەخنەی توند لە دەسەڵاتدارانی سلێمانی دەگرێ. ئایا کۆبوونەوەی شاندی حکومەت لەگەڵ قوباد تاڵەبانی چۆن بوو؟ پەیامنێرمان سنوور کەریم لە سلێمانی لەگەڵمانە. سنوور ئەم کاتەت باش، کۆبوونەوەکە چۆن بەڕێوەچوو، زانیاری چیت هەیە لەو کۆبوونەوەیە؟ بەڵێ دەخیل ئەم کاتەتان باش. تەبعەن بە پێی زانیاریەکانی ئێمە دیارە چە دوو کاتژمێر بەر لە ئێستا کۆبوونەوەکە کۆتایی هاتووە. هەرچەندە ڕای گشتی و شەقامی گشتی بە جۆرێک لە جۆرەکان ئومێدیان لەسەر ئەم کۆبوونەوە هەڵچنی بوو بەوەی کە پێدەچێ ئەم کۆبوونەوەیە هەنگاوی یەکەم بێ بۆی کە پەیوەندیەکان یەکێتی و پارتی بەرەو قۆناغێکی باشتر ببات. بەڵام بەپێی زانیاریەکانی ئێمە ئەوەی کە باس نەکراوە لە کۆبوونەوەکە تەنیا خاڵ کە باس نەکراوە ئەوە بووە کە باس لە گەڕانەوەی قوباد تاڵەوەبانی بکرێ بۆ کۆبوونەوەکانی ئەنجوومەنی وەزیران ئەوەش بە هۆکاری ئەوەی کە بەیاننامەکەی شەوی ڕابردووی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان بۆتە هۆی تووڕەبوونی زۆری قوباد تاڵەبانی. بەپێی زانیاریەکانی ئێمە قوباد تاڵەبانی لە کۆبوونەوەکەدا زۆر تووڕە بووە، ڕەدفعلێکی زۆری نواندووە بەرامبەر بە بە بەیاننامەکەی سەرۆک وەزیران، بۆیە بە هیچ جۆرێک نەتوانراوە باس لە گەڕانەوەی تیمی وزاری یەکێتی بکرێ بۆ ناو کۆبوونەوەکانی ئەنجوومەنی وەزیران. سنوور یانی ئەو ڕەخنەیە چۆن دەبێ یانی لە کاتێکا وەفدێک دەڕواتە سلیمانی بۆ داوا لە تیمی یەکێتی دەکرێ کە بگەڕێنەوە ناو کۆبوونەوەکانی حکومەت لە هەمان کاتدا ئەو ڕەخنە توندە و حەزەکەم تۆ پێم بڵێی ئەو ڕەخنەیە چۆن بوو بە چ شێوەیەک بوو؟ بەڵێ دەخیل، ڕای چاودێران وایە پێیان وایە کە بەیاننامەکەی سەرۆک وەزیران و لەگەڵ داواکارییەکەی کە تیمێکی ویزاری ناردووە بۆی کە سەردانی قوباد تاڵەبانی بکەن بۆ گەڕانەوە بۆ بەشداریکردن لە کۆبوونەوەکان بە جۆرێک لە نیفاق لێکەدرێتەوە واتە پێیان وایە کە ئەمە دوولایەنەیە دەکرێت داواکارییەکەی سەرۆک وەزیران بۆ گەڕانەوەی قوباد تاڵەبانی لەژێر فەرمان و لەژێر فشاری هێزە دەرەکی و ئیقلیمییەکان بێ بۆی کە ئێمە دەزانین ئێستا حکومەتی هەرێمی کوردستان بە گشتی لە ئاستی پێگەی نێودەوڵەتی لە ژێر فشارێکی زۆردایە بەوەی کە لایەنەکان داوا دەکەن کە کێشەکانی نێو کێشە سیاسییەکانی نێوانیان چارەسەر بکەن و بە تایبەتیش ئامادەکاری بکەن بۆ ئەنجامدانی هەڵبژاردن. ئەمە لەو لایەنەوە. لە لایەنێکی ترەوە چاودێران دەڵێن کە گوایە هەردوو لایەن جۆرێک لە لووتبەرزییان بەرامبەر یەک هەیە، واتە ئامادە نین بە جۆرێک لە تەنازولی دەبینن کە هەم چی وەکوو پارتی دیموکراتی کوردستان کە داوا لە یەکێتی نیشتیمانی کوردستان و تیمە وەزاریەکەی یەکێتی بکا بگەڕێنەوە بۆ کۆبونەوەکان، یەکێتیش پێی وایە ئەمە جۆرێکە لە تەنەزول لەبەرئەوەی کە گرژی و ناکۆکیەکانی نێوانیان زۆر زۆرە. بە ڕای چاودێران لەبەرئەوە پێناچێ وا بە ئاسانی کۆبونەوەیەکی لەم جۆرە، کۆبونەوەیەکی سەرپێیی لەم جۆرەی وەکو ئەمڕۆ بتوانێ کێشەکانی نێوان یەکێتی چارەسەر یەکێتی و پارتی چارەسەر بکات، چونکە کێشەکان زۆر لەوە قوڵترن و چاودێرێک بە منی ڕاگەیاند، نەک پەیوەندییەکانی نێوان یەکێتی و پارتی لە مەترسیدایە، ئایندەی هەرێمی کوردستان بەرەو لێواری مەرگ ڕۆشتوە و لە مەترسیدایە. یەکێک لە پرسەکان، یەکێک لە ناکۆکییەکانیش ئەوەیە کە یەکێتی نیشتیمانی کوردستان هاوکاری بە شێوەیەک لە شێوەکان لەگەڵ گروپەکانی جیا جیا و بەتایبەتیش لەگەڵ هێزەکانی هەسەدەی ڕۆژئاوا دەکاتن. ئەمە تا چەندێک لە بەیاننامەکەی بارزانیدا و لە دانوستنەکاندا یانی وەکو بڵێی بوو بە هۆی ئەوەی کە ئەو لەیەک دوورکەوتنە دروست بێ. دەخیل، بەیاننامەکەی سەرۆک وەزیران ڕاستەوخۆ بە ڕای چاودێران وا لێکدەدرێتەوە کە ئاڕاستەکردنی بە ئاڕاستەی یەکێتی نیشتیمانی کوردستان بێ، چونکە ئەو لە بەیاننامەکەیدا ئاماژە بەوە دەکات ئێمە لەگەڵ ئەو هێزانەدا هاوبەشین کە مەبەستیانە گەندەڵی لە هەرێمی کوردستاندا بنەبڕ بکرێت و واتە نیەتی چاکسازییان هەیە و بەشدار نین خەڵکێکی نیشتیمانپەروەرن یاخود هێزێکی سیاسی نیشتیمانپەروەرن. بە پێچەوانەوە ئێمە ناتوانین لەگەڵ ئەو هێزانەدا هاوبەش بین کە دەستیان هەیە لە تیرۆر، تۆقاندن، سەرانەساندن و وەکو ئاماژەیەک بۆ پەیوەندییەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و لەگەڵ لایەنە کوردییەکانی کوردستانیان یاخود لایەنە کوردییەکانی کوردانی تورکیا و سوریا و بەتایبەتیش کوردانی ڕۆژاوا کە بەم دوایەش ئێمە دەزانین کە ئەم پەیوەندییانە بۆ ئەوەی کە فشارێکی زۆرتر لەسەر شاری سلێمانی و خەڵکی هەرێمی کوردستان دروست بێ و بە دیاریکراویش لەسەر زۆنی سەوز و دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان دروست بێ. بۆیە تەخوینکردن، تاوانبارکردنی یەکێتی بە هەموو ئەمانە لە بەیاننامەکەی سەرۆک وەزیرانە بە ڕوونی دیار بوو. جارێکی تر ئەم بەیاننامە بە ڕای چاودێران بووە هۆی ئەوەی کە یەکێتی و پارتی هەنگاوێکی تر لە یەکتر دوور بکەونەوە نەک ئەوە ببێتە هۆی کە لێک نزیک ببنەوە یاخود کێشەکانیان بەرەو چارەسەری ببەن. دیاریشە کە دەبینین کە هەوڵەکانی چارەسەرکردنی کێشەکانش تەنها هەر یەکیتی و یەکیتی و پارتی بۆ خۆیان لە بەینی خۆیانا ئەو وتوێژانە دەکەن لایەنێکی دیکە نییە یانی لایەنی سێم نییە لە نێوە لە نێویاندا وەکو بڵێی ناوبژیوانی بکاتن وەنیە؟ لە ڕاستیدا دەخیل ئەمانە لەبەرئەوەیە کە یەکێتی و پارتی لە ڕووی پێگەی جەماوەرییەوە هێزی یەکەمن، ڕەنگە وەک هێزی یەکەم و دووەم لەسەر ساحەی سیاسی و ساحەی کۆمەڵایەتیش حساب بکرێ و مێژوویەکی درێژخایەنیان لەگەڵ سیاسەت و ئاڕاستەکردنی سیاسەتەکانی حکومەتی هەرێمی کوردستان هەیە، بۆیە بە قووڵبوونەوەی ناکۆکییەکانی ئەو دوو لایەنانە دەتوانین بڵێین ئۆتۆماتیکی هەموو پرسە سیاسییەکان لە هەرێمی کوردستان هەڵدەواسرێن یاخود جێگەی ئیعتیبار نین یاخود جێگەی باوەڕی نین، چونکە ئەوەی دەبینین ئێستا بە جۆرێک لە جۆرەکان یەکێتی پارتی تاوانبارەکا بەوەی کە تاکلایەنانە بڕیار دەدا. یەکێتیش بە هەمان شێوە. لەبەرئەوە لایەنەکانی تر دەکرێ بڵێین ئەگەر ڕۆڵیشیان هەبێ ڕۆڵەکەیان زۆر بەرچاو ناگیرێ یاخو ڕۆڵەکەیان لە ئاستی پێویستان نیە یاخو نەیانتوانیوە کاریگەری دروست بکەن. ئەمڕۆ لە تیمە وەزاریەکەی کە لەگەڵ قوباد تاڵەبانی کۆبۆتەوە بە تەئکید وەزیری لایەنە سیاسیەکانی تریش بەشدار بوون بەڵام نەیانتوانیوە هیچ کاریگەریەک دروست بکەن لەسەر ئەوەی کە بتوانن پەیوەندیەکانیان بەرەو باشتر بوون ببەن. بەڵێ باشە کار دەکرێت لەسەر ئەوەی پلان بۆ هەڵبژاردنەکان لە مانگی یانزەدا یان یان باسی ئەوە ئێستا نییە؟ بەڵێ دەخیل خۆی کۆمیسیۆن ڕایگەیاندووە کە شەش مانگی پێویستە بۆی ئامادەکاری بکا بۆ ئەنجامدانی هەڵبژاردن. ئێستا بە دیاریکراوی و مودەتەی کە مانگی یانزەیە واتە مانگی نۆڤەمبەر دانراوە بۆ ئەنجامدانی هەڵبژاردن حەو مانگی ماوە، بەڵام بە ڕای چاودێران حەو مانگ کەمە بۆ ئەوەی کە بتوانێ بە سەڵکی ناکۆکیە سیاسیەکانی نێوان یەکێتی و پارتی بتوێنێتەوە واتە پێناچێ بەم نەفەسەی ئێستا هەیە کە هەم ئایندەی هەرێمی کوردستان بەداخەوە لەبەردەم مەترسیدایە هەم پەیوەندیەکان یەکێتی و پارتی زۆر زۆر لە دۆخێکی خراپدایە و لە هەمان کاتە هەرێمی کوردستان لە ئێستادا کێشەی ناوخۆی و دەرەکیشی هەیە یەکێک لە کێشە ناوخۆیەکانی ئەوەیە کە پرسی فرۆشتنی نەوت لەگەڵ حکوومەتی هەرێم و دابینکردنی مووچە و بەشە بودجەی هەرێمی کوردستان تا ئێستا لەگەڵ حکوومەتی ناوەندا یەکلا نەکراوەتەوە یەکێکە لەو پرسانەی کە بە ئاسانی یانی چارەسەر ناکرێت بۆتە بەربەست لەبەردەم حکوومەتی هەرێمی کوردستانەوە کە بەدەستیەوە دەناڵێن. یەکێکی تر لە کێشەکان کێشە دەرەکیەکانە، خۆمان دەزانین ئەم هێرشانەی دواتری تورکیا بۆ سەر سلێمانی و داخستنی فڕۆکەخانەی سلێمانی پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ وڵاتانی ئیقلیمی بە ئاڕاستەیەکی زۆر خراپدا بردووە. بۆیە لە ئێستادا حکوومەتی هەرێم بە کۆمەڵێک بەدەر لەوەی کە کێشەی لەگەڵ یەکێتی و ناوخۆ هەیە کێشەی لەگەڵ دەرەوەش هەیە بۆیە پێناچێ ئەم هەموو کێشەیە لە ماوەی حەو مانگدا بتوانێت چارەسەر بکات و بتوانێت ئامادەکاری بکات بۆ ئەنجامدانی هەڵبژاردن. لەبیرمان نەچێ هەفتەی ڕابردوو من لەگەڵ بەرپرسی لایەنەکانیشا قسەم کرد، ئەوانیش ئاماژە بۆ دەکەن کە ئەنجامدانی هەڵبژاردن پێناچێ ڕووبدات. سنوور کەریم پەیامنێری دەنگی ئەمەریکا لە سلێمانی لەگەڵمان بوو. سپاس سنوور. بەری دوو ڕۆژان مەسەرهاتیەک غەمگین ئا پارێزەرەکی لە هەولێرێ 20 دەما کو تێ ڕڤاندن، ئەشکەنجەدان و گەف لێ تێن خوارن. ئەڤ چیڕۆک ببوو مژارە میدیایا جڤاکی و کا چاوا پارێزەرەک بە ڕەڤانیێ ژ ژنەکێ بکە bi rêkên qanûnî dibe armanca tundûtîjiyeka bi vî rengî. Peyamêrê Dengê Amerîka Ehmed Zêbarî pitir zanyarî ji me re şandine. گوت نا با بیکوژین پارچە پارچەی بکەین ئەوجا لەناو گوشەکەی بکەین. باسی ئەو ساتانە دەکات کە چەند کەسێک بە توندترین شێوە ئەشکەنجەی دەدەن و برینداری دەکەن و سەریشی دەتاشن وەک خۆی دەڵێت. هۆکارەکەشی بۆ ئەوە گەڕاندەوە کە پاریزەری ژنێک بووە و ئەو ژنەش کێشەی لەگەڵ هاوسەرەکەی هەبووە و کەیسەکە لە دادگا بووە. بوومە محامی ئەو ژنەی. ئیتر لەوەوە ڕێکارە یاسایەکانمان گرت و لەگەڵ ئیجرائاتەکاندا بوون، ئیجرائاتمان کرد. کابرا تۆمەتبار کرا بە خۆی و بە برایەکەی کە برایەکەشی دەستی هەبوو لە لێدانی ژنەکەی. کو بە وەحشیەت نەمە درایە ئەوهاش بە وەحشیەت نەمە درا لەوی درابوو بەس ئی من گەلە گەلەک زۆرتر بوو تەبعەن. بکشێوە ئەویش نەی دەکشاوە لەبەرئەوەی دەیگوت من هیچ غەڵەتم نەکردێ تەنها قانون چی دانایە من ئیجرائاتی قانونی دەکەم. هاوسەری محەمەد یابەی پارێزەر لە پاڵ دەیان پارێزەری تر خۆی گەیاندوتە نێو دادگای هەولێر و داوا لە دادگا دەکات کە مافی هاوسەرە بریندارەکەی بۆ وەربگرنەوە. داواکارم کە عقوبەیان بدرێتن بە خراپترین شێوە نەک بۆ هەر بۆ هەر هاوسەرەکەم بۆ هەر بۆی بەڵ بەڵکو بۆ هەزارەهانی وەکووی. ڕۆژی هەینی ئەو پارێزەرە ئەشکەنجە دراوە و ئەو ڕووداوە هەر زوو دەیان پارێزەری هێنایە دەنگ و دەڵێن بە هیچ شێوەیەک ئەم سوکایەتی کردنە بە پارێزەر و پیشەکەمان مایەی قەبووڵ کردن نییە بۆیە دەبێت ئەنجامدەرانی بە سزای یاسایی خۆیان بگەن. ئەمڕۆ سەندیکای پارێزەران نووسراوی کرد و نوێنەری خۆی دیاری کرد و سکاڵای تۆمار کردە لە بنکەی پۆلیسی ڕاپەڕین کە ئەم دەستدرێژیە تەنها لەسەر کاک محەمەد یابە نییە، ئەم دەستدرێژیە لەسەر خێزانی دادوەرییە، لەسەر گشت پارێزەرانە، دادوەرانە. کاکە ڕای گشتی لە ئێمە باشتر بوو ئێمە وەک پارێزەران خۆ بزانین مەوقفمان هەبووە خۆم ناڵێم یانی با. گۆران دیبەگەیی ڕەخنەی ئەوە لە پارێزەرە هاوپیشەکانی دەگرێت کە لە کۆی 18,000 پارێزەر تەنها ئەو ژمارەیە لە دادگا ئامادە بوونە و باسیشی لە چەند ڕووداوێکی ڕابردووی شارەکە دەکات. پێویست بوو ئەو کاتانەی کە برایانی پارێزەریشمان هەر هەموویان بەیەکەوە کاتێک کە غەدر لە ڕۆژنامەنووسێک دەکرا بەیەکەوە بهاتبوونایە سەر شەقام، کاتێک غەدر لە پزیشکێک دەکرا، لە مامۆستایەکی ئایینی کە بینیمان ڕۆژنامەنووس خەڵتانی خوێن کرا، بەداخەوە بەشێکی زۆر لە پارێزەران بێدەنگ بوون. دەنگی ئەمریکا ناتوانێت سەربەخۆ ئەو تۆمەتانە یا ڕاستی ناوەڕۆکی کێشەکە پشتڕاست بکاتەوە، بۆیە هەوڵیدا ڕای لایەنی بەرامبەریش وەربگرێت. بەڵام هەوڵەکان سەرکەوتوو نەبوون. لەسەر ئەو ڕووداوە، بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر ڕایگەیاند، سێ تومەتباری سەرەکی ڕووداوەکەیان دەستگیرکردووە و لێکۆڵینەوەی زیاتریش لەوبارەیەوە بەردەوامی دەبێت. ئەحمەد زێباری، دەنگی ئەمریکا، هەولێر. بەرنامە هەفترەنگ بەرنامە هونەری یا بەشی کوردی لە دەنگی ئەمریکایی. ئەز لوقمان ئەحمەد هەر دو هەفتی جارەکێ وە دبم گەرەکێ ناو بەخچی چاند و هونەرا رەنگین. بمەرەنە. کۆمکارە عەرەبان دوه یەکشەمێ civîneka lezgîn li dar xist ji bo danûstandinan li ser rewşa Sûdanê ku leşkerê welatî û komeleka çekdar ya bihêz şerî dikin ji bo kontrolkirina bajarên sereke. Şerê giranê du rojan bi çekê giran, tank û firokan di nav Xartûma paytext de qewimîn û li bajarên Umduran û çend bajarên dorûber jî. Dezgehên ragihandinê dibêjin pêtir ji 100 kesan hatin kuştin û nêzîkî 600 ên dî jî birîndar bûne. Sê karmendên Ajansa Xwarinê ya Netewên Êgirtî jî di şeran de hatine kuştin. Egerçî hewlên diplomasî yên welatên Ereban û yên nêvneteweyî jî hene ji bo rawestandina şeran lê qumandarên her du aliyên şer dibêjin ew danûstandinan nakin. Wezîrên Dervên welatên Komela G7 li Japonê gihan hev îro Duşemê ji bo danûstandinan li ser krîzên herî alozên cîhanê. Acendeya civînan dê li ser şerê Ukrayna, neyartiya Çînê li hember Taywanê û girjî û aloziyên giravên Kûrya jî be. Yoshimasa Hayashi Wezîrê Derve yê Japonê ragihand ku wezîrên derve yên Komela G7 dê behsê bê çekkirina atomî jî bikin lê berî destpêkirina danûstandina li seyrangeha Karuizawa rûydanên derve sîber bi ser karê diplomasî de girtibû. Pirsa vedizîna zanyariyên hestiyar yên Amerîkî guman xiste ser Wê hevbendiya herî bihêz ku Amerîka ye. Komela G7 ji Kanada, Fransa, Elmanya, Îtalya, Japon, Brîtanya û Amerîka pêk hatiye. Yeketiya Ewropî jî endama fermî ye lê mafê serokatiyê yan mêvandariya kombûnên bilind yên grûpî nîne. Bi sedan endamên civakên xwecihî li Kolombiya û komeleka ya dijber jî yan cudahîxwaz jî gihane hev li başûrê Kolombiya ji bo danûstandina bikin li ser aştiyê yan danûstandinên aştiyê bi hikûmetê re. کاتێک گوستاڤۆ پێترۆ وەک یەکەم سەرۆکی چەپڕەو ساڵی ڕابردوو دەسەڵاتی لە کۆڵۆمبیا گرتە دەست، دەستەبەرکردنی ئاشتی تەواوی لە وڵاتەکەیدا کردە سەر تۆپی سەرەکی بایەخەکانی. دواتر بە کەمتر لە ساڵێک هەوڵی ناوبراو بۆ ئاشتی پێدەچێت لە هەموو کات لەمەوبەر لەرزۆکتر بێت. پابەندبوونمان بە ئاشتی لەگەڵ دادی کۆمەڵایەتی دڵسۆزانەیە و ڕاستەقینەیە. هەموو یەکەکانمان لەم کاتەدا ئەو خواستی ئاشتییان پەسەند کردووە و ئەوەیان بەرامبەر بە خەڵک دەربڕیوە. چەند هەزارێک لە ئەندامانی کۆمەڵگەکانی نێوخۆ و هەروەها لە ئەندامانی بزووتنەوەی هێزە چەکدارە شۆڕشگێڕەکان لە باشووری کۆڵۆمبیا ڕۆژی یەکشەممە گردبوونەوە بۆ ئەوەی پابەندبوونی ڕاستەقینەیان بۆ ئەنجامدانی دانوستانی ئاشتی لەگەڵ حکومەت دووپات بکەنەوە. ئەمە ڕووداوێکی زۆر سەربەخۆیانەیە و دیموکراسیانەی کۆمەڵگاکانە. کارێکی سروشتییە کە ئەوان نیگەرانییان هەبێت سەبارەت بەو شتانەی کەوا ڕوودەدەن، چونکە ئەوان بە چاوی خۆیان دەرەنجامەکانی شەڕیان لە هەموو ناوچەکاندا بینیوە. پلانەکانی بەڕێز گوستاڤۆ پێترۆ هەمیشە وا دیار بووە کە پڕ خواست بووبێت. کۆڵۆمبیا بۆ پتر لە نیو سەدەیە دووچاری ململانێی نێوخۆیی بۆتەوە. سەرۆکەکان لەگەڵ کێشەکاندا بە ڕێگە جیاوازەکان لە ململانێدا بوون. کۆمەڵگاکان چاوەڕوانی زۆریان لە کۆبوونەوەکەی ئەنجامماندا هەبووە، ئەوانەی لەم ڕۆژانەی دواییدا ئەنجامماندا بوو، ئەوەی کۆبوونەوەی فەرماندەکان بوو کە بە مەبەستی چارەسەرکردنی هەندێ لە گومان و نیگەرانییەکانە ئەوانەی لە نێو یەکەکانماندا هەبوون. ئیڤان دوکی، سەرۆکی پێشووی نەریتپارێز هانی هێزە چەکدارەکانی دا سەرۆکەکانی باندەکان بکەنە ئامانج. پێشتر هوان مانوێل سانتۆس ئەوەی لە ساڵی 2010 وە بۆ 2018 سەرۆک بوو، چوار ساڵی بە دانوستان بەسەر برد بۆ دەستەبەرکردنی سەودایەکی ئاشتی لەگەڵ گەورەترین و دێرینترین گرووپی گریلای ناسراو بە هێزە چەکدارە شۆڕشگێڕەکانی کۆڵۆمبیا. هیوادارین گفتوگۆکە لە کۆڵۆمبیا ڕووبدات، ئێمە پێشنیارمان کردووە کە وڵاتی نەرویژ میوانداری دانوستانەکە بکات، هەتا ئێستا هیچی کۆنکرێتی نییە، بەڵکو تەنها پێشنیارێکە کە لەبەردەستدایە. لە ساڵی 2016 دا بەشی زۆری بزوتنەوەی هێزە چەکدارە شۆڕشگێڕەکانی کۆڵۆمبیا ڕازی بوون چەک دابنێن، ئەوەش لە بەرامبەر کەمکردنەوەی سزاکان و کورسیەکان لە کۆنگرس و هەروەها بەدەستهێنانی چەند دڵنیاییەکی کۆمەڵایەتی. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. Êkeyekî kêfawî ji otomobîlên kevn re neyê, bi taybet jî dema ew tên nûjenkirin û tên paqijkirin û nû boyaxkirin. Niha bazarê wan gelkê germ e û karsaz milyarên dolaran jî dêxin bazirganiya wan. Ne bes dewlemendên ku heza wan bi destxistina modîlên kevnên otomobîlan e ku wana li din ser hev, lê dîsan jî xelk hene ku dixwazin qazancê ji wê bazirganiyê bigirin. Ev koma mezin ya otombêlên klasîk ya Florian Zimmermann pitir e ji behreyekê, ew weberhênan e. Dema ku ewî li Mercedes-Benz kar dikir, ewî dest bi kirîna otombêlên kevn kir. Ev e ji wî demî ve komeka ji 300 otombêlan pêk tê çêkiriye. Karê min yê dawî li gel Mercedesê ez serokê navendeka klasîk bûm û di çarçoweya wî karî de pêdivî bû ku min kar li ser otomobîlên klasîk kiriba û min wê demê dest bi komkirina otomobîlên xwe kiribû. Li seranserî cîhanê salane milyaran dolar li otomobîlên klasîk tên xerickirin. Di pêleka weberhênanê ya bi vê sermiyana berdîl de li sala 2022 ê otomobîleka corê Mercedes-Benz 300 SLR Uhlenhaut Coupe ku vedigerîte ve bo sala 1955 ê bi 135 milyon euro anku 149 milyon dolaran hat firotin ku bihatirîn otomobîle cîhanê de tête firotin. Di mawê deh salên dawiyê de Bihayê otombêlên kevn bi rêja 185 sedê zêde bûye. Ji hevrikên giran bihayên wekî şerab, demjimêr û karên hunerî ku li rêja duwem tên piştî wêskiyên bêmînak, ev e jî li gorî raporta dewlemendiya Knight Frank ya 2023. Ji ber wê yekê ji bilî keyfpêhatina bi otomobîlan, ew bû me bo veberhênaneka rişt û wekî hûn li pişt min dibînin hejmareka zêde ya otomobîlan Niha ku nav koma me de hene ku em ji bo paşerojê diparêzin. Lê ev kare ne bi wan kesan e yên ku di barê darayî de ne diwêrek in. Zimmerman dibêjî, têçûnên komkirina otombêlan, ji wan jî kirêya helgirtina wan û bîme, çêd 20 salane bi sanahî bigihîte şeş sedê ji bihayê wê. Lewma hindî vêvetir diçe bi zehmettir dibe ku mirov mekanîzmayên guncav bibîne da ku wan otomobîlan zindî bihêle û divêt hûn gelek diravan bimeziqînin da ku wan û hemû otomobîlan di rewşeke karkirinê de bihêlin. Bazarê otombêlên klasîk berfireh dibî digel zêdebûna hejmara mirovên dewlemend. Kompaniya Hagerty ya bîmeyên otombêlên klasîk texmîn dike ku salane li seranserî cîhanê nêzîkî bihayê 80 milyar dolar bazarên otombêlên klasîk hene, digel firotinên taybet jî. Di demê ku Amerîka Bakur wekû mezintirîn bazarê evan firotina ye, Zimmerman dibêjît, Jimareka berçav ya bikiran di sala borî de ji Rojhilata Naverast û Hindistan û ji Çînê bûn. Hatîn Mayî, Dengê Amerîka, Washington. Dema yek li nav cadên Amerîka wan otombêla dibîne, hinek xal bîra yekî tên. Yek ji wan ew e ku gelek ji wan tombêlên kevin çendî kevintir bin çendî dibêjin. بەهای وان بترە یا دوا ژی گەلەک جاری هنەک کەس هەنە دیزاینن وان دگوهەڕن bi شێوەیەک و ئەو حەژێ دکەن بۆ نموونە تایرن وان بچووکتر دکن یان یان سینگی وان فرەتر دکن bi هەر شێوەیەکی دیزاینە وان دکن گۆڕا حەزێن خوا ئەو دبە تشتەکی دی و جوانکاریەکی ددە و بەهای وان ژی گەلەک جاری بلند دبە. خاڵە سێم ئەوە گەلەک ئەو کەسێن کو وان ئۆتۆمبێلا ددن سەر هەڤ و bi dest dêxin û diparêzin helbet dewlemend in çunku bihayê wan gelkî giran e. Hinek ji wan dixwazin heman rengê otombêlê û heman dîzayn û şêweyê otombêlê bi wan re bimîne, dibêjin me gelkî pê xweştir e ev otombêl wekî berê bimîne. Bi her hal bi hêviya demên xweş sibehê jî me dîsa covane digel we û bernameke diya Kurd Connection heta wî demî her şad û bextewer bin û xwedahafîz.